گفتوگوی نێوان لایەنە سیاسیەکان بۆ تێپەڕاندنی بارگرژیەکانی ئەم دوای هەرێمی کوردستان دەستی پێکردووەتەوە، بەڵام هێشتا ئاماژەکان دڵخۆشکردنین و پەیوەندی بەشێک لە لایەنەکان بە چەقبەستووی ماوەتەوە. بەرپرسانی گۆڕان نایشارنەوە تا ئێستا هیچ ئاماژەیەک بۆ کۆبوونەوەی نێوان حزبەکەیان و پارتی لە ئارادا نییە. سەرباری ئەوەش هێشتا نیگەرانی و بەستەڵەکی نێوانیان نەتواوەتەوە. هیچ پەرەسەندنی ڕووی نەیاوە، زەمینە لەبار نییە و نەڕەخساوە بۆ هیچ جۆرە گفتوگۆیەک لەبەر ئەوەی ئەوان تاگ لایەنەنا بڕیاریان داوە هەر دەکرێ خۆیان چارەسەری بکە. ئێمە هەموو کۆبوونەوەیەک لەگەڵ پارتیا ڕەتەکەینەوە هەتاکو دۆخەکە نەچێتەوە پێش دوانزەی ئۆکتۆبەر. ئەمە مەرج نییە، ئەمە پێویستیە، پێویستی ئەم کۆناغی میلەتەکەمان. لە ماوەی چەند هەفتەی ڕابردوودا یەکێتی چەند جارێک لەگەڵ پارتی و گۆڕاندا کۆبووەتەوە و داوای لێکردوون کۆتایی بە ناکۆکیە سیاسیەکانیان بهێنن و بگەڕێنەوە بۆ سەرمێزی گفتوگۆ، بەڵام تا ئێستا وەڵامی یەکلایی کەرەوەی لە هیچ کام لەو دوولایانە دەست نەکەوتووە. تایبەتمەندیەکانی یەکێتی والی یەکێتیەکە کە بتوانێت باشتر لە هێزەکانی تر هەڵبسۆڕێ هەموو بە احترافی لایەنەکانی تریش وابوو. یەگرتووی ئیسلامی کوردستانیش داوا دەکات لایەنەکان بە بەرپرسیارەتیەوە مامەڵە لەگەڵ دۆخەکەدا بکەن. بێگومان هێزی سیاسی بە حکمی هێزی سیاسی بە حکمی سیاسی بوونی ئەبێ هەست بە لێپسراوەتی نیشتیمانی و سیاسیش بکەن. و ئەرکی ئەم هێزە سیاسیانەیە کە لە سەردەستی ئەوان دۆخی کوردستان بەم جۆرەی لەهاتووە، بێگومان بە ئاستی جیاوازەوە هەر ئەوانیش لەبێ عەقڵی دۆزینەوەی چارەسەر بن لە مڵاتەیە. بەسەری لێپسراوەتیش چۆن دابەژێوێ چۆن دابژناوێ گرنگ نییە، بەڵام هەمومانە بێ ئەو پەڕی وزەوتوانەکان مەبخێنە گەڕ بوو ئەوەی کە مستەحیل بەخرج دەین لە پێناوی ئەوەی وڵاتەکەمان لەوە زیاتر قەیرانەکانی قوڵنەبێتەوە وە سنووری بۆ دابەشبوونە بە سوێکاندا. هەتا خوێندنەوەیەکی هاوبەشیان بۆ قۆناغەکە و سروشتەکەی و قەیرانەکان و ڕیشەکانی نەبێ ناتوان خاوەنی چارەسەرێکی هاوبەش بێ. ئەمەش کرۆکی ئەو کێشەی ئێمە بەدەستیەوە ئەناڵێن. داواکاری خوا هیداەتی هێزە سیاسیەکان گەب گەڕێنەوە بە ڕێگەی ڕاست و چارەسەری هاوبەشی شیاو بدۆزنەوە بۆ قەیرانی وڵاتەکە. دۆخی سیاسی و ئابووری هەرێمی کوردستان ماوەیەکە بە قۆناغێکی سەخت و دژواردا تێپەڕ دەبێت. بەشێک لە لایەنە سیاسیەکان داوا دەکەن بەر لەوەی دۆخەکە ئاڵۆزتر بێت پێویستە کێشەکان چارەسەر بکرێن. چاوەڕێ دەکرێت لە ماوەی چەند ڕۆژی داهاتوودا زنجیرەیە کۆبوونەوەی تر لە نێوان لایەنە سیاسیەکاندا بەڕێوە بچێت، بەڵام سەرباری هەموو ئەو هەوڵانەی لە ئارادان تا ئێستا گرێچۆرەی نێوان پارتی و گۆڕان نەکراوەتەوە. مروان عبدالله، کوردستان نیوز، سلێمانی.